هەوڵمانە لە دوای ناوبڕەکەوە بگەڕێنەوە بۆ لاتان. هیوادارین نەبێ بە سەرابێک. بگەینە کۆتایی بەرنامەکە لەمڕۆیە. لەگەڵمانا بن. نەوەڵا بڵێ تۆ لە ژیانتا هیچ شتێکت بۆ بووە بە دڵی خۆت بووبێ؟ هەوڵم یاوە شتێک بیکەم و نەکرابێ. ئەو ئاواتەی تۆ بە تەمای نایەتە دی. من ئەڵێم ژیان هیچی پێشکەشی من نەکردووە. زۆر تونیم بوایە بۆ ژیان بیخۆمەوە. ئاو لە سەرچاوەوە ئەگەر لێڵ بوو خوارەکەی چۆن دەرەچێ؟ ئەو شتانەی کە خۆت ئەتەوێت نیوەی یەتە دی، بەڵام هەنێ شت هەیە کە نایەتە دی و هەرگیزیش نایەتە دی. کە وەختێ من چووم بۆ ئەردەن هەتا بێمەوە بیگوێزمەوە درابوو بە شوو. ماڵاوا خۆشەویستی. تەبعەن وایە هەموو ئینسانێ لە ژیانێ کۆمەڵە تموحی هەیە شەرت نیە 100% بێنێتە دی. منیش ئەڵێم دنیا دوو کەوانەیە کەوانەیەکیان لە دایک بوونە کەوانەکەی تریان مردنە. ژیان بریتییە لە ڕاستییەک کەوا زۆر کەس ناتوانێت ئەو ڕاستییە بدۆزێتەوە. من هەمیشە زۆر بە ژیان دۆستیەوە دەمەوێت دەست بۆ ناو ژیان ببەم بەڵام دەستم بەر دڕکەکەوێ. زۆر هەوڵمما لە ژیانە ئێستا بۆ نمونە کە باسی چەند ساڵەم پێش کە من هەوڵما کە خوێندن تەواوکەم ینی هەوڵما خوێندن بە سەرکەوتووی تەواوکەم و ئێستاش لە ماڵەوەم ینی ئەمە نەگەیشتەوەی کە تاو کرد و پێی بەچی نەگەشتی؟ بۆ ئامانجە نەگەیشتم ینی بۆیە خوێندن تەواوی تاکو بۆ ژیان بۆ ئیسفادی لەکەی بۆ ژیان بەس ئێستا من دانیشتوم. مەبەستم ئەوەیە کە ئینسان هەوڵایە خوێندن تەواوکا بۆ بژێوی ئایتەم بۆ بژێوی ژیانی بۆیە تەعین بێ معاشێکە بێ بچێتە ناو ژیانەوە ژیان دروست کا لێوە ئەوە هەوڵی هەوڵی کە بات بۆیە ئاوات ئاواتی کەیە بێنە دی بەس ئێمە تازە ئێستا لەو مەرحەلایە وەستاوین لە لەو مەرحەلایە گیرمان خواردووە و لەو مەرحەلە بچینە دەرەوە ئەنجا هەواڵ. چەند جار هەستت کردووە ئاوێک چاوەڕێتەکا تۆ تینووتەوە بەڵام کاچیتە بەردەمی لمێکە خۆڵێکە؟ زۆر کات حالیان. حالیان ئێستا زۆر تونیم بوایە بۆ ژیان بیخۆمەوە بەس ناتوان پێی بکەم. تۆ زۆر تینوتە بۆ چ شتێک وتت؟ بۆ ئاوێک کە بۆ ژیان بتوانم پێی بڕۆم بۆ هیلاکی ژیانم. چی ئەو تینێتیە دەشکێنێ؟ خۆشەویستەکەتە یان چی؟ لانە شەو بێت. خۆشەویستەکەتە؟ بەڵێ. هەستەکەی کە تینوێتی دەشێنێ بەڵام ئەچیتە بەردەمی بەچی ئەیبینیت؟ بە لمی ئەبینی بە خۆڵ ئەبینی بەچی وا تینوێتی تۆ ناشکێنێت؟ بە هەموو شتێکی جوانتر ئەیبینم بە هەموو شتێکی جوان ئەیبینم بەس یانی نەگەیشتۆتەوەی کە هەوڵ بەم کە جارێ بتوانم کە جوانەکەی بۆم بێت. من هەمیشە زۆر بە ژیان دۆستیەوە دەمەوێت دەست بۆ ناو ژیان ببەم بەڵام دەستم بەر دڕکەکەوێ و هێزی دۆزینەوەی ڕووناکی ئیمکانی نییە ئەگەر نەتوانی تاریکی تەفسیر بکەی، ئەگەر ئێمە لە تاریکی تێنەگەین ناتوانین ڕووناکی بدۆزینەوە، ئەگەر ئێمە لە سەراب تێنەگەین ناتوانین بە دوای ئاوا بگەڕێین، ئەگەر ئێمە لە ڕووناکی تێنەگەین ناتوانین بە دوای تاریکیا بگەڕێین. هێزی مانەوەی ژیان ئەوەیە تۆ نائومێدیەکان ببینی، تۆ ئەبێ برینەکان ببینی بۆ ئەوەی بتوانی تیماری بکەی. هێزی مانەوە لە ژیانا هێزی بینینی برینەکانە. تۆ نەتوانی برین ببینی عیلاجت پێ نابێت، چارەسەرت پێ نابێ. بۆیە کۆی ڕوانینی من بۆ ژیان ئەوەیە کە بەداخەوە برینەکان زۆر ئەبینم و چاوی ئاسایی لەگەڵ چاوی نائاسایی ئاوەیە، چاوی ئاسایی هێزی بینینی برینی نییە، چاوی نائاسایی دەیەوێ برینەکان ببینێ بۆی تیماری برینەکان بکا. منیش ئەڵێم دنیا دوو کەوانەیە، کەوانەیەکیان لەدایکبوونە، کەوانەکەی تریان مردنە. هەوڵ بەین شتێکی جوان بخەینە ناو کەوانەکانەوە. منیش هەوڵم ماوە بۆ ئەو شتەی بمەوێ پێی بگەم بەڵام هەنێ شت هەیە لە ژیانا پێی نەگەشتوم. کەسێکم خۆشەویست پڕ بە دڵ بەڵام بەداخەوە ئەو پێی نەزانی. بەڵام هەنێ شتیش هەیە بەڕاستی هەوڵی بۆ یەی بەڵام پێی ناگەی ئەمە لە دەست تۆیا نییە. گەر هەنێ شتی هەیە کە پێی ناگەی خەمێ لە ناختا ئەوکوژێ ئەوڕوخێنێ. بە ژیان ئەڵێم ئەو شتەی کە لە دڵما بوو بە منی نەبەخشی. زۆر جار هەوڵم یا بکەمە ئەنجامی خۆم تاش نەگەم بە ئەنجامی خۆم کاتێک کە ویستم ئەو شتە بکەم ئەی بۆم نەبووە. وڵای بڵێم چی ژیان خۆشی تیایە دووبارەی تیایە ئاوایە بە هەموویەوە خۆشە ئای تۆ بتەوێ بتەوێ هەر لە خۆشی یا بی شتی وا نییە قەناعەت بە خۆبوون. مهمترین شتە. ئەو کەسانەی کەوا جاری وایە سێگەڵێن فڵان کەس خۆی کوشتووە چی ئەمە ئیتر تەواوە بێ ئەمەلە بێ لە ژیان ژینا تۆ جاری وایە کابرا تووشی هەزار شتە بێت مادەم ئەمەلی هەیە بە خۆی هەڵەسێتەوە لەو شتە. مردن نییە ئێمە وامان لێکا زۆر جار لە ژیانا ئەگەر بە هەوڵەکانمان گەشتبێتن بە ئاکامیش وانە گە گەشتبێتین بە شتەکان بەڵام شتێک هەیە ناوی مردنە بۆیە ئەڵین ئێمە بە سەرابێک ئەگەین. مردن نییە وامان لێکا کە نەتیجەی ئەخیری هەموو ژیانی ئێمەیە. بە بڕوای من ئەوەی وا ئەکا ژیانمان لە دولا جوان بێ بوونی مردنە، واتە هەموومان لە بەردەم هێزێکا یەکسان ئەکاتەوە هێزی مردنە، ئەوەی وامان لێ ئەکا ژیانمان خۆش بوێ مردنە، مادام ئێمە مەحکومین بەوەی بمرین دەبێ ژیان دۆست بین، مادام ئێمە مەحکومین بەوەی کە دەبێ بمرین دەبێ لە ناو ژیانا جوان چاو هەڵبخەین، جوان دنیا ببینین. ڕاوی لەحزە جوانەکان بکەین ئەوە مردنە پێمان ئەڵێ وریابن پەلە بکەن بۆ ئەوەی جوانیەکی تر ببینن. باشە پرسیارەکەم زۆر سادەتر ئەکەمەوە لە بەڕێزت عەلی پێنجوێنی بە هەوڵەکانی کە هەوڵەکانی یاوە بە شتەکانی گەشتویان ئەوە تا نا. من هەمیشە لە گەڕانم جارێ هەر دەگەڕێم من هەمیشە لە زەنگیانەیەک دەگەڕێم و زەنگیانەیەم نەدۆزیوەتەوە هەمیشە بە دوای حیکایەتێکەوەم هیشتا تەواوم نەکردووە هەمیشە بە دوای گۆرانیەکە ئەگەڕێم هیشتا نەمدۆزیوەتەوە لە ناو ئەو تەم و تەپ و تۆز و مەرگدۆستی و هەر لە ناو ئەو هەموو خوێنەیە کە لە کۆمەڵگای ئێمە هەیە ئێمە نەوەیەکین هەموو جارێ ئەمە من تۆ ئێستا ژەیڵێمەوە لە شەڕا لە دایک بوون و لە شەڕا گەورە بوون وا لە شەڕیشا پیرە بین. لە ناو ئەم هەموو شەڕەیا دۆزینەوەی زەنگیانە زۆر زەحمەتە، بەڵام ئەوەی وام لێ ئەکا ماندوو نەبم ژیان دۆستیە، ئێمە دەگەڕێین بە دوای ئەو زەنگیانانە. نەوەڵا بڵێ تۆ لە ژیانتا هیچ شتێکت بۆ بووە بە دڵی خۆت بووبێ؟ هەوڵم یاوە شتێک بیکەم و نەکرابێ. ئەو ئاواتەی تۆ بە تەمای نایەتە دی. من ئەڵێم ژیان هیچی پێشکەشی من نەکردووە. زۆر تونیم بوایە بۆ ژیانی خۆمەوە. ئاو لە سەرچاوەوە ئەگەر لێڵ بوو خوارەکەی چۆن دەرەچێ؟ ئەو شتانەی کە خۆت ئەتەوێت نیوەی یەتە دی بەڵام هەنێ شت هەیە کە نایەتە دی و هەرگیزیش نایەتە دی. کە وەختێ من چووم بۆ ئەردەن هەتا بێم و بیگوێزم و درابوو بە شوو. ماڵاوا خۆشەویستی. تەبعەن وایە هەموو ئینسانێ لە ژیانێ کۆمەڵە تموحی هەیە شەرت نیە 100% بێنێتە. منیش ئەڵێم دنیا دوو کەوانەیە. کەوانەیەکیان لە دایکبوونە، کەوانەکەی تریان مردنە. ژیان بریتییە لە ڕاستییەک کەوا زۆر کەس ناتوانێت ئەو ڕاستییە بدۆزێتەوە. من هەمیشە زۆر بە ژیان دۆستیەوە دەمەوێت دەست بۆ ناو ژیان ببەم، بەڵام دەستم بەر دڕکەکەوێ. ئێمە زۆر جار هەوڵمان ناوە لە بەرنامەکانمانا کە داخوازی هاوڵاتیان و یاخود گلەیی هاوڵاتیان لە وڵات و لە ژیان و لە حکومەت و لە بەرپرسان بخەینە ڕوو، بەڵام زۆر جار ئەم هەوڵانەمان نەگەشتووە بە ئاکام یاخود سەرابێک بووە. تۆ بڵێی ئێمە لە ئایندەیا کە بەرنامەی ترەکەین ئەوانیش نەبنە سەرابێک؟ بۆیە ئەو کاتە ڕەنگە هەموومان پێکەوە بڵێین بە ئاوی تێگەیشتین دنیا کەچی هەر سەرابێ بوو. تا بەرنامەی داهاتوو بە خواتان ئەسپێرم کاتێکی شاد یەکترێ بین و خواتان لەگەڵ. گەیشتین ئێمە دنیا هەر سەرابێ بوو بە ئاوی تێ گەیشتین ئێمە دنیا هەر سەرابێ بوو هەموو دەشتێن بە خنکان و لە وشکیشا.